ناصر ڕزازی هونەرمەندێکی کوردە. لەوەتی هەیە خزمەتی هونەر، فەرهەنگ، مێژووی، مۆسیقای کوردی یا مۆسیقای خودی، مۆسیقای کوردی، زمانی کوردی، شعری کوردی، دید و تێڕوانینی جیهانبینی کوردی دەکا. کەسایەتێکی خەبەرگیری نەتەوەی خەڵکی کوردستانە و هەروەها کەسایەتێکی شۆڕەژێر دشت بە چەوسانەوەی چینایەتی لە کوردستاندا. یعنی ئەو تەنانەت پرسی چەوسانە نەتەوەیەشی تێپەڕاندوو. یعنی وێ ڕایەوەی کە دژی چەوسانە نەتەوەیە دژی چەوسانەی چینایەتیشە، دژی نەعەدالەتی کۆمەڵایەتیە. هەوڵ و تێکۆشانی داوە بۆ ڕزگارکردنی ئینسان لە ژەر ئینسانێکی دەستی ئینسانێکی تردا. ئەو کەسایەتێکی نیشتمانی نەتەوە پەرستە و بۆ نەتەوەکەی خۆی گەلێ خزمەتی کردو. یعنی لە ڕاستیە بەڕای من، لە دیدی منەوە، ناصر ڕزازی لە ڕووی هونەرەوە خزمەتی هونەرەکەیەوە بۆ نەتەوەکەی خۆی لە ڕزی قازی محەممەددایە، لە ڕزی شێ مەحموودایە، لە ڕزی وەک شاعیرێکی شێ کۆبێکەستە لە ڕەنگە لە زۆر لایەنەوە من هێشتا خەزی لە بکەم. بە ئەوانەی دیکەکەوە پەلاماری ناصر ڕزازیە دەن خەڵکی بتپەرست، خانوپەرست، خزمەت بە فەرهەنگی عەرەبیەکەن، خزمەت بە زمانی عەرەبیەکەن، خزمەت بە مێژووی عەرەبیەکەن، یعنی کۆیلەی عەرەبن. بەڵام ناصر ڕزازی لە بەرامبەردا خەڵکێکی ئازادی خوازە، تاجێکی ئازادە و خزمەت بە ئینسان دەکە، خزمەت بە وڵات دەکە، خزمەت بە نیشتمان دەکە، خزمەت بە مێژووی نەتەوەکەی خۆی دەکە. ناصر ڕزازی لەگەڵ ئەماندا زۆر جیاواز ناکرێ ناصر ڕزازی بخەینە تایکرازوی کابرایەکی مەلاوە. چاگەر ئەو مەلایە هاوڕێ ئەزیز و خۆشەویستی من بێ و نزیش بێ لێمەوە و هەر کەسێک بێ، چونکە مەلایەکی موسڵمان کابرایەکی عەرەب پەرستە و خزمەت بە زمان و مێژوو و فەرهەنگی عەرەبی دەکا، ئەو ڕێکدەخا. بەڵام ناصر ڕزازی خزمەت بە وشەی کوردی دەکا، بە زمانی کوردی دەکا، بە فەرهەنگی کوردی دەکا، بە مێژووی کوردی دەکا. وەرە کابرایەکی کورد تەواوی ژیانی قوربانی بۆ نەتەوەکەی خۆی، ئەو پەیامبەری نەتەوەی کوردە.